دەوروبەری کاژمێر یەکی نیۆڕۆی ئەمڕۆ لە ناو بازاری سلێمانی لە نزیکی فولکەی نالی دەنگی تەقینەوەک بیستراوە. بە پێی کە زانیارانی دەست 964 کەوتووە ئەمە لەسەر کێشێکی کۆمەڵایەتی بوو و بابەتەکە تیرۆریستی نەبووە کە ئەوەیە ئۆتۆمبیلێکی جۆری کیا سپۆرتاج ئەلم جێگەیەدا وەستاوە کە تەقەمەنی لە ژێردا دانراوە و تەقیوەتەوە ئۆتۆمبیلەکە. بەپێی ئەو زانیاریی دەست من کەوتووە، بابەتەکە لەسەر کێشەیەکی کۆمەڵایەتییە، دوکاندارێک کە لەم ناوچەیە قەرزار بووە لە ماوەکانی ڕابردوودا، پاشان بۆی چارەسەر کرا و قەرزەکانی بۆ دراوەتەوە و پاشان جارێکی دیکە قەرزی کردوێتەوە کە قەرزەکەی نەداوەتەوە ئەم بە پێوەی کە دراوسێ دوکانەکانی باسییان کردو بەمنیان ڕاگەاندوە باسییان لەوە کرد کە دوو کەس هاتوونەتە بەردەمی دوکانەکەی و داوای قەرزەکانیان کردوێتەوە بەڵام ئەم قەرزەکەی نەداونەتەوە بۆیە وەکو ترساننێک ئەم بابەتە ڕوویداوە کە بابەتێکی کۆمەڵایەتیە بە دیاریکراوی شوێنی تەقینەوەکە ئەلێرەیە بووە کە ئۆتۆمبیلێکی جۆری کیا سپۆرتاج بووە ئەو ئۆتۆمبیلە لێرەدا ڕاگیراوە کە لەم شوێنەدامە فەرەکە لێرەوە کە لە لای فلکەی نالیەوەکان ئەم ناوچەیە زیاتر پێداویستی ئۆتۆمبیل و جملەی ئەو بابەتانی لێیە کە ئەو کەسەش لەم شوێنەدا گەنجینەیەکی هەیە کە ئەشیاکانی تیا هەڵدەگرێت ئەوی کە هەیە زیاتر بابەتەکە کێشێکی کۆمەڵایەتی بووە بەڵام لەم بابەتەدا هیچ کەسێ بریندار نەبووە بەڵام ئەوی کە قسەمان لەگەڵ ئاسایش سلێمانیا کردو جارێ هیچ زانیاریان لەسەرم بابەتە نەخسۆتە ڕوو بەڵام ئەوی کە هەیە ئەمە زانیاریەکانە کە کێشەی کۆمەڵایەتی بووە لەسەر ئەوە بووە ئەو خاوەنی ئۆتۆمبیلە قەرزار بوو ئەو کەسانەش تەقینەوەیان لەژێر ئۆتۆمبیلەکەی داداناوە بە پێی و زەرەر و زیانانی کە هەیە و کە ئۆتۆمبیلەکەمان بینی دوو تایەی ئۆتۆمبیلەکە تەقیوە و بەڵام زیانی گیانی لەسەرم بابەتە نەبووە.